ئێمە خودی خۆمان وا لەوە وا لە خۆمان بکەین کە دڵخۆش بین بەرامبەر بە هەموو ئەو نیعمەتە جوانانەی کە هەمانە. ئێمە ئەگەر لەنێو خێزانێکا بین دڵخۆش بین بەرامبەر بە یەک بە یەکی ئەو ئەندامانی خێزانی کە ئێمە لەگەڵیانا ئەژین ئاری بەڕاستی نەوەکو ببینە هۆکارێک بۆ ئەوەی کە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی ناو ئەندامەکانی خێزانەکەمان تێکبێنین تر ئەم تێکدانی پەیوەندیە کۆمەڵایەتیانەش بە هەندێک بابەت دەکرێت تەنانەت زۆر کات ئیرەیی بردن ئاری لەناو ئەندامانی خێزانەکانا بوونی هەیە تەنانەت لە نێوان خوشک و براکانا ئەم بابەتە دروست دەبێ بۆیە باس لە ئیرەیی بردن ئەکەین لە یەکەم تەوەری ئەمڕۆی پڕۆگرامەکەمانە با بزانین تۆ ئیرەیی بە کەسە بەی؟ نەوەڵا من قەت ئەوەم نییە نازانم ئیرەیی بە کەسێ بڵێم بەرم بڵێم خۆزگە ئەو شتە ئەو کەسە نەیبوایە من هەمبوایە. ئەی دڵ پیسی؟ وەڵا تۆ زانی دڵم پیسە؟ ئەی خۆ وەڵا لە هەموو خانمێکا ئەبێ دڵ پیسی هەبێ. ئا بای خۆت تێ. دە وەڵا بای بەشی خۆت تێ. مادام جیاوازی وایە باشە نەمبووی جیاوازی لەمەودوا دڵپیسی و جیاوازی دڵپیسی و لەمەودوا ئیرەیی چیە؟ وەڵای تر ئەوە توێژەری کۆمەڵایەتیمان لە وەڵاممان نایەتەوە نەخێر دوای من من باسی ناتوانم. تەنها ڕەنگە ئیرەیی بکەین ڕەنگە باسی دڵپیسی نەکەین ئەمڕۆ وانیە؟ ئێ ئەگەر تۆ حەزەکەی وەڵامەکەی بزانی لەوە پرسین. لێ پرسێ من وەڵامەکەی ئەی ئەزانم ویستم لە تۆ بپرسم بزانم نا من جیاوازی کە نێوان ئەو ئیرەیی و دڵپیسیە من زانی کە ئەو چیە؟ پسپۆڕانەی لێ بێ حەز ناکەم حەز قسەی ناکەی ئەوان خۆ بکەم. قسە بکەی ئارە باشە وەڵا. ئەوەش ئەکەین بە پرسیارێک ئێ باشە. بۆ نا. ڕەنگە تۆزێک لە تەوەرەکەش دەربچین بەڵام زۆر ئەم بابەتە هەیە خەڵک لێی جیا ناکاتەوە بەڵام ئیرەیی زیاتر ئەوەی ئەوەی کە من دەرکی پێەکەم بابەتێکی شتێک لە تۆیا هەیە من ئیرەیت پێ بم خۆزگە ئەو شتە هی من بوایە خۆزگە من بەدەستم بێنایە بەڵام دڵپیسی ئەوەیە شتەکە هی خۆتە هەستەکەی خەڵکێکی تر خەریکە لێو داگیرەکا جیاوازەکەی ئا ئەمەیە لە نا پێشم خۆشە پرسیار پرسیاریش بکەین ئەوە پشیلەیەکش لێرە هەیە خۆ کێشە دەختەیەکی لێ بکە ئەتوانی سەیرێ بکەی ناوەڵا سێر بەس سەیرێ بکە کوا ئەوە نیە لەو لەو دیو دیوەیە خۆ باش ناکەتە ئەم دیو مادام خۆ ئیرەیی بە پشیلەکە نابێ خۆشەویستان میوانمان هەیە ئەمڕۆ ئێمە لە لامانە بێگومان خاتوو ئاورینگ محەمەد گەشەپێدەری کۆمەڵایەتی وەڵامی ئەو پرسیارانەی ئێمایەتەوە لەسەر ئیرەیی. زۆر چاکە. باشە ئەبێ جا تا ئەوە بەر تۆ کۆتایی شتێکە بەرنامەکە. تازە خۆت بە خاتوو خۆت ئاورینگ بەخێر دەکەشتێ. بێی. زۆر زۆر بەخێر بێ بەخێر بێی ئاورین خان سەرچاو. سەر بەخێر بێ. چاوان. بەخێر سەلامەت بێ بی سەر زۆر چاو. سوپاستەکەم بەخێر بێی سەر قوربانی چاوان ڕۆحەکەم فەرموو. سەلامەت بی سوپاستەکەم. بەخێر بێی خاتوو ئاورین. بەخێر هاتی سوپاستەکەم سەر چاوان. ئێمە ڕۆحەکەم. گفتوگۆیەکمان بوو باسی دڵپیسی و ئیرەییمان کرد. جیاوازی هەیە وانیە؟ دڵپیسی و ئیرەیی بەڵێ زۆر جیاوازی زۆریش هەیە. جیاوازی چیە زۆر هەیە. جیاوازە. جیاوازەکەی ئاورین خان؟ دڵپیسی تۆ لە شەخسێک یەکەی کە زۆر جار خۆشەویستەکەی زۆر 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 گەورەیە لات ئەها شتێکی زۆر زۆر ئەوەیە هەستەکەی ناتەوێ بەشیکەی لەگەڵ کەسە ئەم کەسە شتەکە هی بەشکەی تۆیە و لەگەڵ هی ناتەوێ منە کەس و نایدەم داگیری بە کەی. کەس ئەی باشە بەم ئەی جۆرە. ئەگەر کەسێکە خۆش بێت و دڵیشی لێ پیس نەبێ ئەمەیان چیە؟ ئەمە خۆشەویستێکی جوانە پاکە ها خۆشەویستێکی پاکی پێوەترێ ناتوانین بە خۆشەویستێکی دڵپیسی بڵێ خۆشەویستێکی پاک پاک نییە چونکە سنوورەکان داگیرەکە ئازادی داگیرەکە زۆر شتت داگیرەکە بۆ کاتە نابێت بە خۆشەویستێکی زۆر باشە دەست خۆش ئیرەیش بەجیا تۆ ئیرەیە بی لەبەرەوەی ئەو شتت نییە. باش کەواتە ئەمڕۆ بابەتە سەرەکیەکەمان باس لە ئیرەیی بردن ئەکەین پێناسەیەکی ئیرەییمان بۆ بکە با بزانین ئیرەیی مەبەست لێی چییە بە نمونەیەک بۆمان ڕوونکەرەوە. ئەگەر ئێمە باس لە ئیرەیی بکەین ئیرەیی واتە شتێک کە من نیمە و ئەمە وێنەیەکی گەورەیە لە لای من بۆ ژیانی من باشە واتە من پێم وایە ئەگەر ئەو شتەم هەبێت ئیتر من زۆر خۆشحاڵە بم و من ئامادە نیم لە پێناو ئەم شتەیا هەوڵ بدەم بەڵام ئامادەم ئیرەیی بە کەسێک بم کە بەدەستی هێناوە ئیتر بەناوی شانس بەناوی خوا پێداو بەناوی واستە بەناوی ڕەنگە هەر ئەمانە لە شتێک لە بڕوانامە شتەکان و پارە و ئەو ئا شتانەیا ئەمە زۆر بێ. پارەی دەوڵەمەنە ئەمە خوا پێیاوە ئەمە پشتێکی هەیە ئەمە نا شتێکی کردووە لە ژێرەوە بۆیە ئەتوانێ ئەمەی هەبێ یانی ڕێگەکەی ڕێگەی هەوڵدانەکەی نابینم ئیرەی ڕێگەی هەوڵدان نابینێ ئەم ڕێگای کە تۆ بڕیوتە ئەو هەموو سەرما و قۆلانج و ئەو هەموو ئەم بە سەیری خاڵی شکان و سەرکەوتنەکە کەوتنە ئەکا کە هیچی کەسەکە نابینێ ئەوە ئەبینێ کە تۆ بە شانس بەدەست هێناوە. چۆن بە جیای شانس کەینەوە ئەبێ. مامۆستا ئاورنگ لە حەسوودی؟ حەسوودی و ئیرەیی یەک شتە یان یەک چی؟ شتە حەسوودی یەک و شتە ئیرەیی یەک شتە بەڵێ وانیە؟ ئیرەیی ئیرەیی کوردەکەیەتی و حەسادەت عەرەبەکەیەتی عەرەبەکەیەتی بەڵێ. ئه okay باشە ئیرەیی زیاتر بە شتێکی مادی ئەکرێ یان زۆر جار من ئیرەیی ڕەنگە بە کەسێک بەرم هەڵسوکەوتێکی تایبەت و دەگمەن هەیە لە کەسێکا من خوازیارم ئەو بوومایە. سەیرکە خۆ هەندێک ئێمە ئیرەیی بەسوودە وانیە؟ تەبعەن ئیرە هەموو شتێک هەموو شتێک. ئەرێنی و نەرێنی هەیە باش. هەموو شتێک یەک شت نییە ئێمە بڵێین ئەمەی ئەرێ نا بەس نەرێنیە نا بەس ئەرێنیە نەخێر ڕاستە. وانیە ئیلا ئەرێنی و نەرێنی هەیە یانی من کاتێک ئیرەیی بە شتێک ئەبەم ئەیبینم ئەڵێم خۆزگە ئەم شتەم هەبێ کەواتە چۆن هەمبێ چۆن هەمبێ یانی من چۆن هەوڵی بۆ بدەم ڕاستە. کام ڕێگە بگرمە بەر بەس خۆزگە من ئەم شتەم هەبێ و کابرا شانسی هەیە هەیەتی یانی من ئامادە نیم هەستم ئامادە نیم لەم شوێنەیا بجوڵێم ئاورنگ شانسی هەیە لە پرۆگرامێکایە شانسی هەیە ئاورنگ دەیان کتێبی خوێندۆتە ئاورنگ دەیان کۆرسی وەرگرتووە هیچ ئەمانە دیار ئەوانە نییە نابینی. نا شانسی هەیە و لە پرۆگرامێکایە خۆی باش. دەرخستووە و لە پرۆگرامێکایە حەزی کردووە دەرکەوێت و ئەمە بێت و لە پرۆگرامێکایە بۆ نموونە. بێگومان. باشە باشە بەم جۆرە. کەواتە خاتوو ئاورنگ باسێکی ئەومان بۆ بکە با بزانین چی ئەبێتە هۆکار بۆ ئەوەی کە من ئیرەیی بە کەسی بەرامبەر بەرم ئەو هۆکارانە چین کەوا لە تاکەکات ئیرەیی بە بەرامبەرەکەی بەرێت؟ ئێمە ئێستا باسی ئەوەمان کرد ئیرەیی نەرێنی و ئەرێنی هەیە وابوو؟ وایە. ئێمە ئەگەر باسی نەرێنەکەی بکەین تەبعەن کاتێ باسی ئیرەیی ئەکەین بە با زۆری دواتر باسی ئەرێنیەکەشمان بۆ بکە با بە بزانین زۆری ئیرەیی ئەرێنی چیە. نەرێنیەکەیەتی ها ئێمە بە زۆری کاتێک ئێژین ئیرەیی نەرێنەکە ئەبینین پێناسەکەی نەرێنیە کە بۆتە دیاردەیەکی ناشرین ها لە کە بۆتە ناومان. دیاردەیەکی ناشرین ئەگەر نا دیاردەی زۆر جوانیشیە یانی بێگومان. ئەبێتە هۆی ئەوەی کەسانێک زۆر سەرکەوتوو بن ڕاستە. باشە ئیرەیی خاڵێکی بنەڕەتی هەیە کە خێزانە کە بەراوردە باشە مناڵێکی بچوکی بەراورد ئەکرێی بەردەوام بەراورد ئەکرێی لە خوێندن لە لە نمرە لە سەرکەوتن لە یاری لە جل و بەرگ لە ڕەفتار لە هەموو شتێکە تۆ بەردەوام تۆ بۆ وای فڵان بۆ وایە بووکەم بە قوربانی مناڵەکەی فڵان بۆ ئا ئەم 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 شتانە لە ناو لە ناو خۆمانە لە ناو پەروەردەی خۆمانە بەداخەوە کە هەیە لە ناو پەروەردەی خۆمانە لە بری ئەوەی کابرا بۆ نموونە پەزڵێکی ڕێکخستووە ئەو مناڵە لە بری ئەوەی پێی بێژی دەستت خۆش بێت بەڕاستی جوان ڕێکت خست خۆ تۆ ناتوانی وەکو مناڵی فڵان پرۆگرام دروستکەی ئێ من پەزڵێکم ڕێکخستووە بۆ من ئەمە هەنگاوێکی باشە باشە واتە بەم قسەیە تۆ وا لە مناڵەکە کەی ئیرەی بە مناڵێکی تر بەرێ وای لێ ئەکەی سەیری مناڵەکەی تر بکا کە سەیری کرد کە ئەم ئەو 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 بەهرەی تیا نیە کە بتوانێت پرۆگرامێک خۆی دروست نابێت بکا ئیتر خۆی نابێت. تیای نییە یانی تۆ زانی هەر مناڵێک بەهرەیەکی تیایە هەر ڕاستە. شتێ بە بۆ نموونە من خۆم ئەگەر باسی خۆم بکەم باشە من خۆم IT م تەواو کردووە و تەنانەت ئەوائیلیش بووم بەڵام من ناتوانم پرۆگرام دروست کەم کەواتە ڕاستە. مانای وایە من شتێکی کەمم؟ نەخێر. کەواتە مانای وایە تۆ بەراوردم بکەی بە کەسێک کە ئەتوانێ هاک بکا و ئەتوانێ account بێنێت و ئێ من ناتوانم بیکەم لە کاتێکا من ئەوائیلم هێناوە من لە خوێندنا زیرەکم ئەتوانم ئەزبەر بکەم ئەتوانم دەرەجەی باش بێنم بەس من ناتوانم بە بە کرداری ئەو شتە یانی بکەم. ئاورین خان ئیرەیی دروستی شەکرێ ئیرەیی بەو قسەیە بێ هەر وانیە؟ دروست ئەکرێ ئیرەیی خۆی وانیە؟ وجودی نییە ئەخر ئیرەیی ئەزانم لە شتێک نییە بونیەتی بڵێی مرۆڤا لە خۆی دی هەیە ئێن ئەیا هەیە نەخێر یان لە زۆر ئەڵێن مناڵیەوە هەیە دروستی بەس ئەکەین؟ نییە چونکە خێزان ئەیگوازێتەوە لە خێزان ئا ئەیگوازێت. دایک و باوکم سەیری ڕەفتاریان ئەکەم باش. من فێری ئەوە ئەبم بەڵام ئەم ئیرەیی ئەرێنی ئیرەیی ئەرێنی بۆ نموونە باسی پەزڵەکەمان کرد دەست خۆش مادام ئەمەت کرد شتێکی قورسترە بۆ هێنم بزانم ئەتوانی ئەوە بکەی سێ هەوڵی لەگەڵ ئەدەی ئەم کەسە ئەم مێشکە پرۆگرامەکەی ئەم مێشکە کەمە کەمە بەرزەکەیتەوە خانەی نوێی بۆ دروستەکەی زانیاری نوێی بۆ دروستەکەی کەمە کەمە ئەم کەسەش توانێ بڕۆتە ناو programming ەوە ئەتوانێ بڕۆ کۆدی گەورە گەورە دروست بکە کەواتە تۆ فێری ئەکەی ئەو شتە بکە باشە کەواتە یان لێی ئەدەی یان فێری ئەکەی. وە هەر جیاوازی کردن لە بەینی مناڵە کە دایک و باوک زۆر جار جیاوازیەکەن لە بەینی دوو مناڵیانەیە ئەو جیاوازی کردنە ئیرەیی دروست ئەکا هەچ ئیرەیی بێگومان دروست ئەکا لای خۆشەویستی مناڵەکە. خۆشەویستی بۆ نموونە تۆ لە نێوان دوو مناڵە خۆشە ئینەکەی جیاوازیەکەی بۆ نموونە مناڵی یەکەمت بە بارودۆخێکی سەختا تێپەڕیوە بۆ نموونە بە سەختی ئەم مناڵەت بووە چەندین دکتۆرت کردووە یان هەر بە نەخۆشی هێناوێتی ها دایکەکە یان باوکەکە مەبەستی نییە کە جیاوازی بکا بەڵام دڵ دۆزێک دڵ ئێشانی بۆ ئەو زیاترە لەبەرەوەی بە بارودۆخێکی سەختا تێپەڕیوە بۆ ئەمەکەی تر نا ئەمەکەی تر گورجە ئەمەکەی تر خۆی توانێ ئیشی خۆی بکا خۆی توانێ ئا زۆر جار سەریەکەی مناڵی یەکەم هەتا گەورە بێت دایکی خواردنەکا بەدەمێوە مناڵی دووەم خۆی پێڵاوی خۆی ڕێکەخا و خۆی جلی خۆی ڕێکەخا و بەڵام لە کۆتاییا ئەم مناڵەی دووەم لە دەرەوە بە دوای خۆشەویستی ئەگەڕێ هەستەکا ئەمە نەدراوە بەو. ڕاستە. جیاوازی کراوە لە نێوانیانا. باشە کاوتە خاتوو ئاورین ئیرەیی بردن لە ناو ئەندامانی خێزانەکەیە ئەمە چ کاریگەریەک لە سەر توند و تۆڵی ئەو خێزانە دروست دەکا پەیوەندیە کۆمەڵایەتیەکانی ئەو خێزانە بەرەو چ ئاقارێک ئەبات؟ لەم ڕۆوە چ ئیرە چ ئیرەییە نەرێنیەکە بێت چ ئیرەییە ئەرێنیەکە بێ باش نییە. باش نییە. باش نییە. بۆ؟ لەم ئەرێنیەکە بۆ ڕووەوە باش باش نییە؟ نییە. ئەرێنیەکە بۆ باش نییە؟ چونکە لە کۆتایی ڕەنگە وات لێ بکات ناچار بی پێ لەسەر براکەی خۆت دابنێی بۆی لەو بەرزتر بی. باشە لەوانەیە لە شوێنێکە مەسڵەحەت خۆت لێت تێک بدات. باشە ئاگات لە خۆت نەبێت چوزانم شتێک ڕووەدا ئاڵێ شەیتان زەفەرت پێ با. ئاگات لە خۆت نییە. ئەونە حەز ئەکەی سەرکەوی سەرکی سەرکەوتنەکەت ئەباتە ئەتباتە سەر شتێکی هەڵەیە. پێت ئاساییە بێ براکەت فەرامۆش کەی پێت ئاسایی بێ پێ لەسەر ئەو دابنێی لە کاتێکا تۆ بۆ سەرکەوتن هەوڵەدەی مەبەستت نییە کە شتەکە بکەی ئیرەییە نەرێنیەکەش ئەوە هەر هیچ هەر خۆی خراپە ئەگاتە حەدێ لەوانەیە تۆ پێت ئاسایی بێ ئەم کەسە لە پێش چاوت بمرێت بمرێت بۆ قومێک ئاو پێ نەدەی بژی با بمرێ با بمرێ مادام منی ئەونە عەزێت دا با بە عەزێت بمرێ با بە ئازار بمرێ بۆیە ئیرەیی لە ناو خێزانا خێزان هەڵەوەشێنێتەوە هەڵی ئەوەشێنێتەوە یانی وای لێکا پەرت و بڵاو بێ ئەگەر ئیرەیی وای لێکا ئێمە زانستیش بێت پشتی ئاورم خان یەکتر نەگرین. مەسەلەن من خوشکەکەم توانیوێتی نمرەیەکی بەرز بەدەست بێنێت باشە لە کۆلێژێکی بەرز بەداخەوە یانی سەد جار ئێمە لەم بەرنامەیە باسمان کردووە کە نمرە پێوەری باشی یان بەدەستهێنانی زۆرێک لە کۆلێژە بەناوبانگەکانە، خۆشبەختانە ئیستا زانکۆی ئەهلی پەیا بووە خەڵکێک گەر خەون و خولیایەکی هەبێ بۆی ببێ بە هەندێک بەشی بەرز تەواو کە ئەتوانێ بچێ بیخوێنێ ئیش بە پارە بێگومان بەڵام ئیرەیی من بۆ خوشکەکەم کاتێک نمرەیەکی بەرز بەدەستێنێ خۆ ئیرەیەکی ئەرێنییە، ئەگەر منیش وەکو ئەو هەوڵ بەم خۆ ئیرەیەکی ئەرێنییە. بەڵێ. لەم ئەمەیان چ مەترسییەکی هەیە یانی؟ لە کوێ ئەبێتە ئیرەییەکی نەرێنی ئەمە؟ لە کاتێکە بەردەوام دایک و باوکت بە تۆ ئەڵێن نەتتوانی وەکو ئەو بکەی. تۆ ناتوانی وەکو ئەو بکەی. ئەبینن یەکێ تۆ پێوە بڵێ. هەوڵەدەی. پێت ئێژم ئیرەیی دەرەوە بۆتی دروسەکا. ئا بۆ دەرەوە بۆتی ئا دروست. تۆ ئەتوانی ئیرەیەکەت ئەرێنی بێ. بەڵام بەردەوام کاتێ لەسەر سەرت ئەخوێنن ئەها وەکو بزمار دات ئەکوتن بەوەی تۆ ناتوانی تۆ وەکو ئەوت پێ ناکرێ ڕقت لێ بێتەوە بەدەست خۆت نییە بەدەست خۆت نییە من مناڵ بووم ئامۆزایەکم هەبوو نمونەی خۆم یانی ئەگەر نمونەکە زۆر ئەوەیە بەڵام مناڵ بووم لە مسحکردنا مسحکردن مسحکردن ناو ماڵ تۆ ناتوانانی وەکو ئەو بکەی ها زۆرم پێ ناخۆش و بۆچی یانی خۆی مسحکردنێکە ئەو لابردنێکە تۆ بۆچی ناتوانانی یانی لەوانەیە تا ئێستاش منەوە ئامۆزایم بینم هەر لە خۆمەوە شتێک لە دڵما بێ لە خۆشەویستی باوەش پێ بکەم بەس هەر شتێک هەیە کە من بەراورد کرام بە تۆ ڕاستە من لە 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 ئاستی تۆیا کەم کرامەوە هەر لە خۆتەوە بۆ ڕاستە دروستە بێ باشە ئەی ئاورین خان شتێکی تر هەیە زۆر کات ئەو کێشانەی کە ڕووبەڕوو دەبێتەوە لەگەڵ هەر کەسێکا بێت ئیتر لەناو خێزانا بێ لە دەرەوەی خێزانا بێ لە دواجارا ئەم کێشەیە بێتە هۆکارێک بۆی تۆ ئیرەیی بەو کەسە بەری حەز بەوە بکەی ئەو کەسە بە بارودۆخێکی زۆر خراپیشا تێپەڕێ نۆرماڵ بۆی بەلاتەوە. یانی چۆن بۆ نموونە؟ بۆ نموونە تۆ کێشەت لەگەڵ کەسێکا بووە باشە. دەمەقاڵت لەگەڵ کەسێکا بووە قسەی لەگەڵا ناکەی لە دوای ماوەیەکا بینی ئەو کەسە بە بارودۆخێکی ناخۆشیشا تێپەڕێ تۆ زۆر تەبیعی بێ بەلاتەوە بڵێ قەی ناکەم موستەحەقە با وای لێ بێت لەبەرئەوەی ئەوەی لەگەڵ منا کرد. ئەمە ئەتوام دیسان بگەڕمە بۆ برین برینی خۆ خۆم بەکەم زانینە هەنێ جار ئەمەیان ئەگەرێتە بۆ برینێک کە تۆ خۆت بەکەمە زانی هەستەکە لەو شوێنای خوا حەقی منی کردەوە باشە من کەسانێک هەن لە بە درێژایی ژیانمان هەموومان بەسەرمان هاتوو هاوڕێیەک خیانەکت تێکت لێکا کەسێک ئەوەیەکت لێکا یعنی بۆ نمونە هاوڕێ هەبوو زۆر بە قورسی خیانەتی لێ کردوم بەڵام لە هەنێ دانیشتوم وتومە ئەگەر ئێستاش پێویستی بە هاوکاری بێ من هاوکاریەکەم خۆشم ناوێ خۆشم ناوێ بەڵام هاوکاریەکەم باشە ڕقم لێی نییە یعنی نە خۆشمەوێ نە ڕقم لێتی کەسێکی ئاسایە بووم ئەتوانم ببینم و نەشی بینم هاتوان بەلای تێپەڕ بم ئەسڵەن نەمبینی بێ بەڵام ئەگەر ڕۆژێ پێویستی بە هاوکاری من بێ من هاوکاریەکەم من هاوکاریەکەم کەواتە ئەمە ئەو کاتە ئەبێتە هۆی ئەوەی کە من کەسێک بم حەز لە زەرری ئەو کەسە بکەم هەنێ جار ئێژێ چارەنووسم دیاری کراوە من چارەنووسم ئەمەیە کەواتە خوا حەقی منی کردەوە خوا حەقی پێم خۆشە هەنێ جار وەهمیەتی باوەڕە ئەگەڕێتەوە بۆ وەهمیەتی باوەڕیش باش بەم جۆرەیە. ئەو هەستی ئیرەییە سەیرەکی لە گەورەیا زۆر زیاتر زەقە لە مناڵیەوە ڕەنگە ئێمە دروستی کەین وایە وەکو دایک و باوک بۆی وایە. بە بەس لە گەورەیە ڕەنگە ئەمە زۆر زۆر جیاواز بێ بۆ نمونە تۆ ناوماڵێکی جوان دروست دەکەی خانوویەکە تازە دروست کردووە یەکێ بۆ ماڵت لە کوردەواری خۆمان ئەڵێ چاوی هەڵنایە بەو شتانی کە تۆ دات ناوە بنیاتت ناوە. بۆچی لە گەورەییشا کاتێک مرۆڤ بە ئاگاشە خۆ لە مناڵیا ڕەنگە ئەقڵ ئەوەندە کامڵ نەبێت درک بە مەسەلەی ئیرەیی بکات باشە منداڵ حەز بکا هەموو شتێکی خۆی بێ بەس کاتێک گەورەین و لە پرۆسەیەکی ژیریاین بۆ ئەم هەستی حەسادەت و ئیرەییە هەر ئەمێنێ؟ ڕەگەکەت هەیە. لە ڕەگەکەیایە. ڕەگەکەت هەیە. ناتوانرێت مەحاڵە چاک تۆ بکرێ، چارەسەر ڕەگێکت بکرێ؟ مەحاڵە ڕەگت نەبێت و لە گەورەییە دەرکەوێ. مەحاڵە. باشە. شتێکە مەحاڵە. چارەسەری هەیە؟ کە باشە. شتێک ئەوەنە مەحاڵ بێت چارەسەری هەیە یان نییە؟ هەموو شتێ چارەسەری هەیە بەڵام ئەو کاتەی ئاگای بە شتەکە. تۆ کاتێک گەورەیت و هێشتا حەسوودی دەبی یانی تۆ ئاگات بە ئاگا نیت بە شتەکە. ئێ وایە. ئاگا نیت. بەڵام کە ئاگای کەواتە ئەتوانی چارەسەری بکەی. خۆی ئەها ئەجێ فهم السؤال نصف الجواب بێگومان. تۆ لێی تێگەیشتی تەواو نیوەیت حل کرد. ئێ وایە. باشە نیوەیت حل کرد کە تێگەیشتی تۆ ئەمەت هەیە. نیوەیت حل کرد بەڵام لە گەورەییا بۆ توندترە یانی ئێستا من باسی ئەو نمونەی هاوڕێیەم کرد باشە باشە. هەر لەو دانیشتنە کە وتم ئێستا گەر پێویستی بە هاوکاری بێ من هاوکاریەکەم باوکی خۆم وتی ئەگەر پێویستی چونکە ئەها من جگەری باوکمم جەرگی ئێ باوکمم وایە. کە دراوە لە من لە جەرگی باوکم دراوە باشە ڕاستە. یانی وتی هەزار ساڵی تر پێویستی بە هاوکاری بێ من دەستی بۆ درێژ ناکەم باوکم وای وت بەڵام دوای وتی ئەزانی ئاورنگ کاتێک ڕۆژێک لە دائیرە ئیشم کردووە کابرایەک هاتووە بۆ لام ئیشێکی پێویست بۆ باوکم یەعنی با باپیرم باشە. وتویەتی بەحەیاتی ئیشی بۆ ناکەم بەڵام من ئیشەکەم بۆی کرد من احتیادی بوو بەلامەوە من توانیم هاوکاری بکەم تۆش هەمان شتی تۆ توانی هاوکاری بکەی بەس من ناتوانم چونکە ئێمە جەرگی ئەوانین ئەوان لە جەرگیان ئەدرێ ئەوان ناتوانن هەنگاوەکە بنەن بە ئاخر جۆرێک لە چارەسەری جۆرەکان چییە ئاورن بەڵام خان چارەسەری چییە یانی چۆن کەسێک ئیرەیی و حەسەدەت لە ناخیا هەیە بە چ پرۆسەیەکی کۆمەڵایەتی و دەروونیا تێپەڕێ تاوەکو چارەسەر بکرێت چی؟ سەیرکە هەنگاوەکان چین؟ ئیرەیی و حەسادەت پەیوەندی بە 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 کەمی بە کەمییەوە هەیە هەستی کەمی باشە هەستی کەمی لە چیەوە دێ لەوەی تۆ درک بە هەبوونەکان ناکەی بەس نەبوونەکان ئەبینی ئەها تەنیا چاوت لەسەر دەرگا داخراوەکەیە ئەو هەموو دەرگا کراوەیە نابینی باشە ئەگەر من دید سوچی بینینم گۆڕی، خستمە سەر دەرگا کراوەکان، خستمە سەر ئەم دەرگایانەی کە کراوەتەوە بۆم، سوپاسگوزار بووم لەسەریان، هەڵبەتە من لە زۆر شوێن باسی سوپاسگوزاریم کردووە، ئەم الحمدللە الحمدللەیە نییە، هەستە، پەیوەندی بە هەستەوە هەیە، پەیوەندی بە قسەکردنەوە نییە، ئەم دەربڕینە نییە، هەڵبەتە دەربڕینەکەش ڕەنگە ڕۆژێک ببێت بە هەست ئەگەر بەردەوام بی لەسەری، بەڵام بنەڕەتەکەی، بنەڕەتەکەی هەستە. کە من ئەم دەرگایە ئەبینم کراوەتەوە ئەها هەستم هەیە کە بەڕاستی سوپاسگوزارم من ئەمەم بۆ کراوەتەوە ئەو ئەوەی بۆ نەکراوەتەوە کەواتە با ئەو ئەوەی هەبێ من ئەمەم هەیە باشە کەواتە با من بەهرەکانم لەمەیە دابنێم با ئەو لەوەیە دایبنێ ئە لەم شوێنە من نەتوان بم بە مرۆڤێکی هاوسەنگ کەواتە باشە با ئەو ئەوەی هەیە من ئەمەم هەبێ کەواتە قەناعەتم باوەڕم بەوە هەیە کە ناکرێ هەمومان هەموو شتێکمان هەبێ من شتێکم هەیە ئەویش شتێکی هەیە. من شتێکم نیە ئەویش شتێکی نیە من ئیرەیی بەوەی ئەو بەرم ئەویش ئیرەیی بەمەی منە با ناگەین بە هیچ و لە یەکە دێین و ئەبێ بە هەرا و ئەبێ بە ئەوە کەواتە با هەرێکیمان چاومان لەسەر ئەوە بێ کە خۆمان هەمانە. زۆر باشە خاتوو ئاورین بەڕای تۆ یاخود ئەو توێژینەوانەی کە کراوە ئیرەیی بردن لە خانمانە زۆرتریان لە پیاوانە چونکە زۆر کات ئەم دەستەی تۆمەتە لەناو کۆمەڵگایە زۆر بۆ خانمان درێژەکرێ ئەڵێن ئیرەیی لەناو ئێوەی خانمانە زۆرترە وەک لە پیاوان. بە گشتی ئەزانی بۆچی وایە؟ من تەسەورم وانیە، من باوەڕم وانیە کەسیان لە کەسیان زیاتر بن، چونکە هەموویان ڕەگەکەیە، ڕەگەکەیە پێیەژێ هەتە یا نیتە، باشە یان خراپە، بەڵام پیاو دەری نابڕێ ژن دەری ئەبڕێ، کێشەکە دەربڕینەکەیە، ئێمە ئەها زمانمان بەڵای سەرمانە، بابەتەکە ڕێک ئەوەیە، ئەوان دەمی خۆیان ئەگرن، ئەوان قسە ناکەن، ئەوان ئەو دەستانەی کە ئێمە نازانین چی لێ بکەن ئەوان ئەیخەنە سەر دەمیان، باشە؟ ئێمە دەست ڕائەکێشین، ئێمە دەری ئەبڕین. کەواتە بۆیە ئەم کەواتە تۆمەتە ئێمە بۆ هەر خانمان ئەوەیە، ئەگەر درێژ نا دەکەن. کەسمان لە کەسمان زیاتر نین. برادەرێکم وتی ئەگەر پیاو دەریشی بڕێ، وتی چەند هاوڕێیەک بووین ئەو وەکوو بەسەرهاتی شێی گێڕمەوە پەیوەندی بەم بابەتەیەوە هەیە ئیرەیی. وتی بەلای ئۆتۆمبێلێکا ڕۆیشتین کابرای سڕیەوە. زۆر جوان بوو ئۆتۆمبێلێکی گرانبەها بووە دیارە وتی چوومە پێشەوە پێم وت یا ڕەبی خوا لێ بسێنە و بیا بە من وتی کابرا چای زەق بوو خەریک بوو قسە بکا بەڵام دانێکی باشتر با بەتۆ ڕێک چارەسەری کرد چارەسەری ئەمە کردەوە. ئەو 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 بەشەیە کە تۆ باسێکی بەڵێ. یانی دان بەوەیا بنێین کە خوا چ بەشێکی پێداوین و شوکرانە بژێر بین بالضبط. یانی پەیوەندی بەوەیە کە ژنان زیاتر دەرەبڕن. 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 ژنان زووتر ئەگرین زووتر قسە ئەکەن زووتر کردارەکە ئەکەن ژن زووتر ئەگۆڕێ ژن زووتر ئەتوانێ پەیوەندی ئیرەیی یانی ئیرەییەکەی لابەرێ لە پیاو پیاو زووتر ناتوانێ پیاو جێگیرە پیاو شتێکی جێگیرە شتێکی مسڕە شتێکی ڕەگداکوتە باشە ژن ئەها ئێستا لە پشتی کامێرەوە بووم نازانم یەکتان قسێکتان کرد تا نازانم ئاراستەی ڕەشەباکە لە کوێیە ژن ئاوایە نازانی ئاراستەکەی لە کوێوەیە ئەمن دۆزیمەوە نازانی لە کوێوەیە ئەمڕۆ گۆڕێ بەیانی شتێکی ترە دوو بەیانی شتێکی ترە ها سەیر ئەکا حەز ئەکا بگۆڕێ حەز ئەکا ئەمڕۆ جلی شینی لەبەرایە بەیانی پرتەقاڵی بێ پیاو پێی ئاسایە یەک مانگ بەو جلەوە بێت و بڕوا ئێستا پیاوی ئێستاش ئەو گۆڕانکارییە نییە ئاورین خان ئەوە کێشەیە ئەوە کێشەیە خۆزگە نەبێ کێشەیە ئەگەر بابەتەکە بابەتەکە بابەتی زەوق و لایەنی خۆ بهێن و ئەوە بێت خۆ بە خۆ جوان پیشاندا بێ ئاس پیشاندان بێ ئاسایە بەڵام بڕواتە بابەتێکی ترەوە ئەوەی حەزکەم بەردەوام ڕەنگ بپۆشم و تۆزێک تۆزێک مەیکەپی لەگەڵا بکەمەوە تۆزێک کێشەکە گەورە گەورە کێشەکە گەورە ئەکاتەوە بۆیە تەنیا بابەتەکە ئەوەیە ژن زوو زوو ئەگۆڕێ زوو زوو دەری ئەخا زوو زوو پیشانی ئەدا زوو زوو باسیەکە ئەمڕۆ قساکە بەیانی پەشیمانە لێ پێش یاسای بێژە پەشیمانم بەس پیاو قسە ناکا قسەی کرد پەشیمان بوو پەشیمانەکەی دەرناخا یانی. کێشەیە ئەبێت بزانی چۆن ڕەفتار لەگەڵ پیاوە ئەکەی لە بابەتی یانی ئەو وەڵا لە هەموو بابەتێکە. ڕاستە باشە ئاورین خان وەکو کۆتا پرسیار باسێکی ئەومان بۆ بکە وا بزانین ئێمە چۆن لە تەمەنێکی مناڵیەوە کار لەسەرەوە بکەین کە شتێک نەبێت لە ناو ناخی ئەم مناڵە بە ناوی ئیرەیی بردنەوە ئێمە وەکو دایک و باوک و خێزانەکان چۆن مامەڵە لەگەڵ مناڵەکانمانا بکەین؟ چەند خاڵێکمان هەیە باشە یەکێ لە خاڵەکان ئەوەیە ئەها سەرەتا پەندێکی کوردی ئێژێ گەورە ئاوە ڕژێنێ بچوک پاخشێنێ تۆ ئەبێت سوپاسگوزار بی بۆی مناڵەکەت سوپاسگوزار بێ ئەمە ئەمە نقطە سەری دێڕ ئەمە تۆنێ هەموو شتەکە حلکە باش ئەگەر وانە بوو ئەگەر من زانیم ئەم ئیرەیەم هەیە و پێم ناخۆشە و حەز ناکەم لە مناڵەکەما هەبێ باش لەبەروی ئەزانم خۆم ئازار ئەدا نەمگەرەکە مناڵەکەم ئازار بکێشێ بەهۆی ئەوەوە باشە چی ئەکەم من ئەو شتەی کە مناڵەکەم ئەیکا دەستخۆشی لێ ئەکەم ورد ورد کە کردی پێی ئێژم ئەها تۆ چەند شتێکی گەورەت کردووە ئەها خوای گەورە چەند شتێکی باشی بە تۆ داوە ئەها من دایم زۆر زۆر بەداخم بۆ ئەوەی مناڵێکی بچوک بووین بەردەوام بە جەهەنم ئەترسێنرا یانی وامان لێ کرا حەزمان لە هیچ شتێ نەبێ وامان لێ کرا هەموو شتێکە لەناو کەوانەیەکە لەناو کەوانەیەکە حەزمان لە دین و ئاین و هیچ شتێک نەبێ لەبری من بۆچی وام لێ بکرێ بەڵام تۆ توانی هەر بەم ڕەفتارە بەمەی کە بەو مناڵەی ئەڵێی تۆ ئەو شتە باشەت پێدراوە تۆ ئەمە هەستەکەی خۆشەویستی بۆ ئەم گەردوونە بۆ خوا بۆ زەوی بۆ هەموو شتە زیاد ئەکا ئەم مناڵە زیاد دەکا هەوڵی زیاترەدا خۆشەویستی زیاترە بەخشێ ها ڕەنگ ئەداتەوە ڕەنگ ئەداتەوە کەواتە تۆ کارت ئەوەیە تۆ وەک دایک تەبعەن وەک دایک باوک لەسەرێتی بەڵام دایک سەتا هەشتای مەوزوعەکەی لەسەرە زۆر ڕاستە. ئەو کاتە باوک سەتا هەشتای لەسەرە کە لە ماڵەوە بێ باشە بەڵام بە حوکمی ئەوەی باوک بە زۆربەی کاتەکان لە ماڵەوە نیە دایک زۆر زۆر لەسەریەتی ئەها سوپاسگوزاری و هەبوونی ئەو شتانەی کە هەیە پیشانی ئەو مناڵەی بە یعنی هەنێ جار تۆ سەیرەکەی لە ناو ماڵێکای من کەسی نزیکی خۆم هەیە باشە کەسی نزیکی خۆم هەیە یعنی دوان دوو کەسی نزیکی خۆم هەیە بە جیاوازی با پێت بێژم باشە. باشە یەکێکیان باری دارایی زۆر وانیە باشە ئاساییە ئەتوانێ بژێت باش یەکیان بە ڕەفاهیەت ئەژێت بە خۆشی ئەژێت مناڵەکانی ئەم قەت سوپاسگوزاریەکی وایان نییە مناڵەکانی ئەو بە هەموو شتێ ڕازین ڕاست بۆچی ئایا پەیوەندی بە ئایا من مەبەستم ئەوەیە هەژاری باشە یان ئەو نا هەموو شتێ پێویستە هەوڵی بۆ بدەی باشتری بکەی بەڵام ئەم دایکە چۆن وای کردووە بۆ نمونە ئەو مناڵانە وان کاتێک قەناعەتی لای جامێک مناڵان فاسۆلیایان بۆ ئەکا ئەونە خۆش باسی ئەو فاسۆلیایە ئەکا وا بیخۆیت و وا بیکەیت و وا هەوڵی لەگەڵ بدەیت و ئەم مناڵانە هەست دەکەن پڵاو گۆشتیان بۆ وایە کراوە بێگومان هەست دەکەن شتێکی بێگومان. زەخمیان بۆ کراوە زۆر ڕاستە. بەڵام ئەمەی تر بەهۆی ژیانی بێ بەهۆی بارودۆخی بێ بەهۆی هەرچیەکیەوە بێ بە بێتاقەتی خواردنەکە ئەکا تاقەتی نییە ئاوا دای ئەنێت لەبەر دەستیان ئەمانە هەست ناکەن شتێکی خۆش بێ تەنانەت ئەگەر شتێکی گەورەش بێ. زۆر ڕاستە. کەواتە ناتوانن ئەو هەستەی تیا ببینن ئەها بۆیە ژەک لە کاتی خواردنا خواردن بەهرەیە پێویستە هەستی تێ بخەی بێگومان. ئەها تێکەڵی ئەکەی ئەو هەستەیە تێکەڵی ئەکەی بە شتەکە باشە تێکەڵی ئەکەی ئەو دوایین ئیدی تر. پرسیاری منیش زۆر بە کورتی وەڵامم بەیتەوە هەندێک کەسێ خۆی لە ناخیا ئیرەییە بەڵام ئەڵێ من ئیرەیی نابم بەس ئەمەوێ بەراوردکاریە بکەم ژن و مێردن ئەڵێ فڵانە ماڵ فڵانە ژن فڵانە شتی کڕیوە فڵانە ماڵەکەی بڕۆ تەماشاکە ئەمە بۆ خۆی ئیرەیی نیە ئەو بەراوردکاریە؟ بەراوردکاری ئیرەیی نیە ئەگەر جۆرێک. بەردەوام دوبارەی بکاتەوە بەرەو ئیرەییە بەردەوام بەڵام بۆ دوبارەی نمونە کات. بۆ جارێک ئێژێت منیش حەزەکەم وەک ئەوان بم ها بۆ نمونە ئەوان چۆنن و چیەکەن ها فڵان سەفەریان کرد قەیچەکە با ئێمەیش کەمتر نان بخۆین پارەکەمان کۆکەین سەفەرێ بکەین حەزم لێیەتی تەواو. زۆر ڕاستە. تەواو. تەواو وایە. تر ئەگەر ئەگەر بۆ پیاوەکە جارێک. بە قسەی نەکات دوو سێ ئیتر جارێ ئەڵێت تۆ پیاوەکە ئیرەیی تۆ نیت. ئا تۆ کاتێ ئێژیتیوە بۆ نمونە پیاوەکە گەر بزانێ تۆ ئینسانێکی ئیرەیی بەرنیت یان بزانێ ها شایەنیت هەرچەنە هەموو کەسێ هەر شایەنە بەڵام مەبەستم بە جۆرێکی تر لە بەینی ئەو ژن و مێردەیە هەست کە کە تۆ شایەنی ئەوی خۆی کەم کەم حەزەکا ئەو حەزەت بەدی بێنێ بەڵام تۆ بەردەوام مێشکی ئەکوتی وەکو بزمار حەزیش بکا بیکا نایکا ها بەم جۆرەیە. دەست خۆش دەستت بێ خۆش ئاورین بێ خان گیان خاتوو سوپاس ئاورین بۆ گیان. ئامادەبوون و زۆر سوپاس بۆ زۆر سوپاس زانیارەکانت بۆ دەست خۆش زانیارەکان. ماندوو نەبین جا.